وام گشتہ میوان یکم لگل دبید اویش کا بر پرسی کی پارتی دیموکراتی کوردستان باریز حسن جباری کارگر لقیچواری پارتی دیموکراتی کوردستان و گفتگو تکین سبارت با ناکوکیکای نیوان یکیتی و پارتی و گرنگی یک ریزی نیوان هزولان سیاسیکان و ولانانی کشکان یعنی پیناو بر جواندی خلکی کوردستان کاک حسن زور بخیلاتی زور سپاس با هم در فتا کاک حسن اگر بگرینو با رابردو لماوی رابردو دا لسر پوستی سر و کماری عراق یکیتی و پارتی پیوندیکان یعنی زور آلوز بو بشت به چاو دیران دیانود رنگ دوی یک لابونوی پوستی سر و کمار ناکوکیکان یکیتی و پارتی تارا دیک آسایی ببنو خواب ببنو بینی ما پوستی سر و کمار یک لابو بلام دوی اوا یکیتی و پارتی پیوندیکان یعنی نگ باش نبو بلکو خرابتر بو با چی نوان یکیتی و پارتی گشت بم دو خی استا پی ما اگر قصر سر حکمرانی حرمی کرستان بکنین قصر سر مکابینه بکنین مکابینه زاده و برنجامی اوه که ریکوتنی سیاسی بودو حال بجاردنکانی پرلمان لعنی سره چی پیکنانی ام حکمتش دیاره پارتی دیموکراتی کرستانه یکیتی گورانه و لعنکانی کش بجداره لم حکمت کاتا او برنامانی که لحکمتی ارمی کرستانه و کارنامه که هیا و تا دلخوازی همو املانم بود دوی گفتگو بود پیم و پارتی دلان خوی و بطایبتی سرش حکمت او اجندی دان راوا خال با خال و برنامه کان له همو سکتر کان هولا جی بجی که اوی ایم آگامان لیتی لنزی که و حفتان کبنوی انجمنی وزیران هی لکبنوی انجمنی وزیران همو او پروژه آسانه همو او بابتانی که پیویسی با گفتگو بیه جورج ل گفتوگوی ل سرکه و جورج ل تفاهمی ل سرکه و همه لایکان پیراز می پیم و خلل و چیشی سرکی ل وایه که یکی تین اجتماعی کردند نه چیش رو گرفته کن ل ناو انجمنی وزیران یک لایک عتوقاتا هر پروژه هر برگیگ، هر مادیگ، هر پیویز به مناقشه کرد خوکری او کوبنوی حفتانه که اکره لانجمنی وزیران ما بستی سرکی و گفتگوی لسر کرد براشکاوی قصه سو برگانه بکری، او مادانه بکری، او خالانه بکری، او پروژه آسانه که هیا چی بکری و چی نکری دوی اوی که تصدیق کرد و کاری لسر کرد براسی من نکری لدر اوی اوی قصه که بکری لدر اوی اوی مثلا بیت قصی که بکن بود پیمای گرسی یکی تین اجتماعی کردند که اینکه جغری سروش حکمت لوانه، آبی بکو حکمت کش بکو خویت یعنی خوانداری تیپ که چون پارتی خوانداری تیم حکمت ها که لالف و تایی آبی به همان شیوا یکی تیوا به گران و به چک دواجر بر جوندی کن دواجر اوی بدزی با خالقی کردند خون حکمتی که خود دبیر نبی بسر من ابلین امهی من اویی توی بشه کی سایبین بداخوا مفروض و همو آشتانی که کرا خالقی کردند لی برمانده و خالقی کردند لی استفاده کرد پیوز نکت و گرم کابینه اگرم کابینه سرکوتی بدستی نو تا پارتی یکی گران سرکوتو بون و خوش من زنین ام کابینه اگر رازگو بین لگو ما و راشکاو بین پیکاو ام کابینه دوخی که زور قرصو دجوارا دستی بکارکانی که همان آگه دارین نرخی نو لبیز دولارا بو آگه دارین پتای کرونا ها بو سرارای اما ام حکمتا کولینا و با انجیده خوی با برنامه خوی کاری کر لپینا و با جاندی خلق کرسانا باش کاک حسن بحثی اوت کرد که پیویستا لانجومنی وزیران کشکان باز بکرید بلام یکی تین اجتماعی کردستان دالین که ایمه سرنجمن لسر پروسی بر ریوبردینی حریمی کردستان هیا و سرنجمن لسر شوازی حکمرانی و شوازی دابش کردنی دا ها لنوان پاریزگاکان هیا و سرنج یکی تین اجتماعی کردستانیش اوی که گفتگویان لگل دکیت و یا خود گویبی سی دوید اوی که دالین دسکوتکانی حکومت دکریت دسکوتی تاک حزبیک آیا سرنجکانی یکی تی دشوینی خویدان آیا پارتی دسکوتکانی حکومت دکات بر دسکوتی خوی پیام سرنجو تیبینی ورخ نگردن کارش آسایه ل موضوع حکمرانی بلا ما وی من تیلی تیگشتم پارتی بتایبتی و سرچ حکمت هولها فلسفه حکمرانی ل دنیا چونه بوی حکمرانی چی رشید بری و بری پیور و پیو دنگ کن چین آوانه بخاطر رو یعنی زور گرینگ تو یکم خال
استقرار و آسایشی ام وڵاتە بپارێزی ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە پارتی داکۆشی لێکە و لە حکومەتە بەرجەستە بۆ تۆ تا استقرار نەبێت تا هێمنی نەبێت ناتوانی پرۆژەکانی ئاوەداکردنەوە و هەموو سێکتەرەکان بەڕێوەبەری دوو مۆزوعی مەلەفی ئابووری کە بابەتێکی هەستیار و گرنگە هەمیشە داکۆشی لێکرد بۆ چکە زۆر بێستا تۆ ئەگەر ڕاپرسی بکەی کۆمپانیایەکی بێلایانی زانستی بە ڕاپرسی بکە بە خەڵکی هەرێمی کورسان بڵێ بە سلێمانی بڵێ بە هەولێری بە هەولێر بڵێ بە دووەک بڵێ بە هەر یەکێک لەم پارێزگارانە بڵێ چی ئەولەوێتە بۆ ژیان ئەولەوێتە بۆ خەڵک خەڵک چاوی لەوەی ئەم حکومەتە باش بیژێنێ خاڵی سێم مەوزوعی ئازادی و دیموکراتیەکان کە حکومەت ئەمە خاڵە سەرەکیەکانە هەڵبەتە جێگری سەرۆکی حکومەت و تیمی وەزاری یەکێتیە بێ هەموو یەک تیم بن لەگەڵ پارتیە و لەگەڵ گۆڕانە بە یەک تیم بە یەک دەست کار کن چکو لە نتیجه که باسم کرم کابینه یک کابینه حکومیه خو اگر نکره مثلا بۆ نمونە تۆ لە شتەباشەکانە بڵێ بەشدارم لە خەلەکانە بڵێ بەشدار نیم لە کێشەکانە بڵێ بەشدار نیە بێ پێکەوە بتوان لە کوێ کێشە هەیە لە کوێ گرفت هەیە ڕاشکاوانە لە کۆبوونەوەکانە باسکرێ جنا لەو بڕوایەم لە دەرەوەی ئێوە لە من ڕێزمێ تەبان بۆ میدیا و کاری میدیایی مافی خۆیانە کە ڕووماڵی خەبەرەکان هەواڵ کەم بەڵام هەندێکێ لە دوور لە ئاکاری کاری میدیایی هەواڵی نادروست بڵاوکەنەوە بەرامبەر بڵین حکومەت کامە ناکرێت یعنی بۆم کاتە و بۆم ساتە هەستیارە خۆمان زانی ساگەر سەیری وەزی خۆمان بکەیت لە هەرێمی کورسانە تۆ تەماشاکە لە ئێران چییە گوزەرێ لە تورکیا چۆنە ئەم هەموو قەسب و ئەم هەموو کێشە و هەموو گرفتە هەیە کەواتە خۆ ڕاگری ئێوێ و ئێمە بێ بەردەوام بین لەسەر ئەوە جندەی کە هەمانە دوای کۆنگرەی چواردەی پارتی دەگوترا کە پارتی دیموکراتی کوردستان بەنیازە پەڕەیەکی نوێ لەگەڵ لایەنە سیاسیەکانە هەڵبداتەوە و بڕیاریشیدا سەردانی هێزوو لایەنە سیاسیەکان بکات و دوێنەش پارتی سەردانی یەکگرتووی کردووەش بڕیارە سەردانەکانی بەردەوام بێت ئەوەی کە چاوی لەسەر کۆبنەوەی نێوان یەکێتی و پارتیە پێدوایە کۆبنەوەی ئەمجاری یەکێتی و پارتی کێشەکان چارەسەر دەکات یاخود هەروەکو کۆبنەوەکانی پێش و ڕەنگە بۆ ماوەیە کێشەکان چارەسەر بێ دۆخەکەی هێور بێتەوە بەڵام بۆ جارێکی دیکە گرژی و ئاڵۆزیەکان دەست پێ بکات ئەمجارە بەنیازی ئەوەیە کە گفتوگۆکان لەگەڵ یەکێتی کە دیکات بە مەبەستی چارەسەری کێشەکان بە یاخودا کۆبوونەوە بێرە پێناو کۆبوونەوە بەلاغی کۆتایی کۆنگرە هی پارتی دیموکراتی کوردستان کە لە ئێوەش بڵاو بووەوە لە هەموو ڕاگەیان بڵاو یەکێ لە خاڵە گرنگەکانی ئەوەیە لەگەڵ لایەنە سیاسیەکان گفتوگۆ بەردەوام بێ هەمیشە پارتی نەکو دوای کۆنگرە پێشوە هەمیشە بە نیەتێکی ڕاستگۆیانە و ڕاشکاوانە تەعاملی کردووە و پارتی پێی وایە لە کۆبن و دووقۆڵیەکان کە لەگەڵ یەکێتی لەگەڵ یەکگرتوو لەگەڵ گۆڕان و هیچ حزب و لایەنێکی سیاسی فراموش نەکا تێبینیەکان یان سەرنجەکان بە هەند وەرگێ و ڕاشکاوانە قسەی خۆیەکانی ئەوەی لەگەڵ پارتیە تەعاملی کردووە زانین پارتی مزلاقیەتی هەیە پارتی ڕاستگۆیە پارتی لەوە کە ڕخنە لە بەرامبەرە گرێت لە کۆبنەکان زۆر بە ڕاشکاوی پێڵێ لەم خاڵەیە لەم بڕگەیە تێبینی مەڵێسەرەکە بە تاشیر ڕخنەش قوبوڵەکات چکە پێشتریش هەر برایان یەکێتی ڕخنەیان هەبووە بەڵام من ئەمە شتێک بڵێم ئێمە ئەگەر تەماشا بکەین لە ڕابردووە ئێمە و یەکێتی نزیک بوون لە یەکەوە ئێستاش خاڵی هاوبەش زۆرە یەکێ لە خاڵە هەر هاوبەشەکانی بینی ئێمە و یەکێتی حوکمڕانی هەرێمی کورسانە کە لە دوای ڕاپەڕینەوە ئێمە و یەکێتی یعنی ئەو بارە قرسی خۆمان سەرشانی خۆمان و توانیمانە هەنگاو بە هەنگاو هەرێمی کورسان بگاتە ئەم قۆناغی کە ئیسایە بۆیە پێم وایە ئەو گفتوگانە بەردەوامە بێ و ئەگەر ئاگاتان لێ بێ و دیار لە کەی 24 شوهرەوە بڵاو کراتەوە بدێکی باڵای دەستەی کاتژێڕی مەکتەبی سیاسی سەردانی لایەنە سیاسیەکانەکە بە سەرۆکایەتی کاک فازڵ میرانی کە ئەمە بە بڕوای من زەمینە سازیە بۆ کۆبوونەوەکانی لووتکە لە بین یەکێتی و پارتیە کە چاوەڕێیە کرێ ئامانجی باشیە بێت باش کاک حەسەن چەند ڕۆژی ڕابردوو حکوومەتی عێراق کە بڕیاریدا بڕەپارێک بۆ هەرێمی کوردستان بنێرێت و لە چوارچێوەی ئەو ڕێککەوتنەدایە کە هەرێمی کوردستان و بەغدا لەسەر پرسینەوت و بوجۆ موچەی خەڵکی کوردستان کردوێتی بەڵام ئەوەی کە تێبینی دەکرێت هێزوو لایەنە سیاسیەکان بە گشتی ئەوانی کە بەشدار بوون و ئەوانەش کە بەشدار نەبوون ئەو ڕێککەوتنە یاخود ئەو بڕیاری کە بەغدا بڕیارە پارە بنێرێت بۆ هەرێمی کوردستان یەکەن بە دەستکەوتی خۆیان ئایا گرنگ نییە ئەگەر شتێکی وا دەکرێت سەرجەم هێزوو لایەنە سیاسیەکان بیکەن بە دەستکەوتی گشتگیری خەڵکی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان من پێم وایە ئەو خوێندنەوە خوێندنەوەیەکی باش نییە و ئیجابی نییە بۆ هیچ لایەنێکی سیاسی چی گۆڕان بێت چی یەکێتی بێت چی پارتی بێت بەڵام ئەوە کرایەست ئەم دەستکەوتە دەستکەوتی حکوومەتی هەرێمی کوردستانە بۆ خەڵکی هەرێمی کوردستان ئەم دەستکەوتە شەونخوونی ئەو تیمە وزاریانەیە کە ئیشیان کردووە ئەنجا هەموویان
لا أوي جوران بي أوي بارتي بي أوي كيتي بي خوكا تشيت بغداد أو كصفتي حكومي مقابلي توكا أما وزير إدارية أما جيجري سروشي وزيرانا أما لو وريا وتعامل لقلتوناك أما حزبي كتيا واش بيجي إما بقوة بيه وكو حكمران وكو مؤسساتي حكومي كاركين لقل بغداد نكو ببيتشوانا بو من لانجري أوام كأم دسكوتا هي همومانا پیکوین بلان براسی به تیبینی و سرنجی تیبینی و سرنجی که اوچی نه به تو خود بتورنی لحکمت نه به تو خود عادس کی نه به تو بچی تمالو نه به تو بایکوت کی موضوع حکمرانی امانی تیانی برو بخوینه ولی سر حکمرانی رشید تیانی وزیری گانی اتوری بچی تمالو پانزر روش و بیز روش و مانجی ابی تو ایشی خود کی کاری خود کی پیکو بی کارکان بوی دستکوتکان دستکوتی هاو بش بی بخوک هریمی کردستان بی بله باشکاق حسن باست لرخنکانی پارتی کرد لیزو لان سیاسی کان من دوانی قسم لگل اندامی که سرکدیاتی اکیتی کرد یکی لرخنکانی او بو کدی گود پارتی دکاتی کوبون وکان دا او بالینانی که دیده بلی هزو لان سیاسی کان بطای بد بی اکیتی و او خالانی کر ریکوتنی لسر دکریب دوی او پارتی جب جی ناکا اما وایا من پیمول آستی عراق جباسی آستی هریموانه که همون مصداقیتی پارتی زن به تابتی مصداقیتی جنابی سرک برزانی که استا سرکاتی پارتی که کاوش شربتو به همون فردشی پارتی که التزام بخش او کردار و گفتگوی خوی کال کوبنوا دو قلی کان یعنی کوبنوا حزبی کان حتی کوئی ما گر تماشا که پارتی و تبیجی فرمیه یعنی هندی بابت لاختصاصی مكتبي سياسية كادري كي بارتي قصيلة سرناكا أو حق نايا أو ما فنايا بخوي قصيلة سربكا أمينيتو دا صلاة كان ديارة لبي روينا أخويا كسروك دوري تشيا ومكتبي سياسي تشيا وسرك داعتي دوري تشيا بيه بس بداخوة لحزب السياسي كاني كرنقة تروا علاقي بنا أخوي أخوانا أم كيشو قرفتها بيه يعني مصدري كي برياري أنا بيه وتبيجي جاوازي أنا بيه وكنالي جاوازي إعلامي أنا بيه كجاري و فوزاد روسکا باشترین حلیش اوه باشترین چارسر اوه که پارتی داوه که لکوبنو دو قول کان یا کوبنو لگنا حزب لگل لان سیاسی کان لواش کی شو گرفت کان و تی بین کان بر روحی کی برانه چارسر که طرح کری است کی یکی تو پارتی کوبنو پیام پارتی نیتی کی زور جدیه کو باسم کرد شاندک دروز بوده با سرکاتی که فاضل مینانی است که دستی کاجری مکتبی سیاسی سردانی یک گروهی که دو چهاری کن سروشی یکی تیپ گریت و دیار برداوم به امکو بنوانه و پارتی زور بجدیل کوبنو کانه او خالانی که یکی تیگریلیه دلیام یاد داشتی که دو جوابی مناسبیه و تیبینی کانیشه ولی خوشمانه میوکو پارتی دموکراتی کردستان یعنی خالقی هریمی کردند دلیا که اون همیشه لگل آرامیان، همیشه لگل آشتیان، همیشه لسر لگل آوان یاسا سروبه، سروها ملاقبه و پیم و حکمرانی آبیت کلاوی حزبعتی نگر حزبعتی لپینا و خدمت کردی حکمرانی وقت ایما کاته کدنج حاولین دنجی زوری نبینی بوی سرکش حکمت لیما بی. بله. لبرای وی بتوان برنامه اجندکانی خومن جیب جیب کن که خدمتی خالقی کردند. دست خوش کار حسن بوهیوایی که لعنه کن بگنه رکوتنو خدمتی زیادی خلقی کردستان بکرده دستو چاود خوش بیخ